ڕیشی سوناگ یەکەم ئاسیایی بریتانیایە کەرەبەری ئەو وڵاتە بکات. گۆڕانێکی مێژوویی کە لەلایەن هەموو لایەنەکانی پارلەمانەوە پێشوازی لێکراو پرسیاریش ڕوبەڕووی ئەو سەرۆک وەزیرە بوونەوە. ئەوە بیرخستنەوەیەکە بۆ هەموو ئاستەنگانی کە وڵاتێک ڕوبەڕووی بووینەوە. بەریتانیا شوێنەکە کە خەڵکی هەموو ڕێگەز و هەموو بیرۆباوەڕێک کە دەتوانن خواستەکانیان بەدی بێنن. هەڵبەت ئەمەش کاتێکی گەلێک گرینگە. کە تۆ کەسێک دەبینیت کە لە میراتی باشووری ئاسیایە کە خاوەن باوەڕی هندوییە و خاوەنی بەرزترین پلەی سیاسی لە ئەو وڵاتەدایە، ئەوە گرنگە. هێندێک دەڵێن حەز دەکەن پەیوەندێکی کەمیان دەگەڵ ئەو سەرۆک وەزیرە هەیە. ئەوە تا کەسانێک هەن کە ژیانێکی سەختیان هەیە و دیارە ئەوی شێوازی ژیانێکی زۆر باش و تایبەتی هەبووە. پێم وایە پێویستی بە جۆرێک لە پەیوەندی هەیە. وا بیر دەکرێتەوە کە سوناک دەوڵەمەندترین یاسادانەری بریتانیا بێت. لە قوتابخانێکی تایبەت و دەربەزدا خوێندوێتی لە زانکۆی ئۆکسفۆرد خوێندوێتی و پێشەوەی بچێتە پارلەمان بەڕێوەبەری کۆمپانیەکی تایبەتی سەرمایەگوزاری بووە. هاوسەرەکەی میلادگری سەرمایەدارێکی هیندیە. سامانەکەیان بە 830 میلیۆن دلار مەزەندە دەکرێت. جێگەیە کە حکوومەتەکان خراپتر کاردەکەن تا ئەوەی باشتر بن. قسە لە هەموو جۆری ئابووری کۆمەڵایەتی دەکرێت. ئەندامانی چینی کرێکار لە پەرلەمان کەمتر و کەمتر هەن و هەروەها ئەندامانی حکوومەتی کەمتر و کەمتر هەن کە نەچوونەتە قوتابخانەی تایبەتی. ڕیشی سوناک لە باشووری بریتانیا لەدایک بووە لە باوانی چی هیندی میراتی پێگەیشتووە کە لە ساڵانی شەستەکاندا لە کنیاوە بۆ بریتانیا گواستیانەوە. ئەمساڵ 75 ساڵ بەسەر سەربەخۆی هیندستان لە بریتانیا تێپەڕ دەبێت. بۆ هێندێک کەس حەز دەکرێت دیاریکردنی سوناک مەسلەیەکی گرنگ و بەرچاو بێت. بریتانیەکان بۆ ماوەی 200 ساڵ بەسەر ئێمەدا دەسەڵاتیان هەبوو. ئێستاش حەز دەکەم هیندیەکان بۆ 200 ساڵی داهاتوو حوکمڕانی بریتانیا بکەن. ڕەنگە ماوەی سەرۆکایەتی ڕیشی سوناک ئەوەندە درێژ نەخایەنێت. ڕاپرسیەکان لە دوای دەستنیشانکردنی ئەو دەری دەخەن کە کۆنسرڤاتیڤەکانی دەسەڵاتدار زۆر لە دوای پارتی کار واتە پارتی ئۆپۆزیسیۆن ماونەتەوە. لە دەمێکدا بەلانی زۆر تەنیا 2 ساڵی ماوە هەڵبژاردنەکانی داهاتوو بەڕێوە بچێت. سەلاحی پیرۆتی بۆ هێنری ڕێچوێل بۆ دەنگی ئەمریکا.